جۆرەکانی تەقدیری خوا بەڕێزان، بەشەکانی تەقدیری خوا، خوای گەورە عیلمێکی عامی هەیە بە هەموو بوونەوەر، ئەوەی کە دەرسی ڕابردوو گوتمان کە ئەفەرموێ وعنده مفاتیح الغیب لا یعلمها الا هو ویعلم ما فی البر والبحر الی آخر الآیە، کە ئەفەرموێ الم تعلم ان اللە یعلم ما فی السماء والارض، الم تعلم بە پێغەمبەر ئەفەرموێ، ئەفەرموێ تۆ نازانیت ان اللە یعلم ما فی السماء والارض، دوای ئەفەرموێ چی ان ذلک ان ذلک فی کتاب، ئەم عیلمەی کە خوا هەیەتی لە کوایە؟ فی کتاب، کتابەکە کوێیە؟ لەوح المحفوظە. دوای فەرمی ان ذلک علی اللە یسیر، ئەمە شتێکی ئاسانە بەلای خواوە کە خوا هەموو وردەکاریەکانی ئەم بوونەوەرە بە تەفاسیلەکەیەوە بزانێ. کەواتە ئەم تەقدیرە عامە ئەمە بەشێکە لە تەقدیری خوا. تەقدیرێکمان هەیە پەیوەستە تایبەت بە بەشەر، کە خوای پەروەردگار ئەفەرموێ، وَإِذْ أَخْرَجَ رَبُّکَ مِنْ بَنِی آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّیَّتَهُمْ، لە ئادەم هەتا دوا مرۆڤ لەم بوونەوەرەیا، خوای پەروەردگار ئەفەرموێ هەمووی لە پشتی ئادەم هاتە دەرەوە. ئەوجا خوای پەروەردگار ئەفەرموێ، وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ، ئەم تەقدیرەی خوا تایبەتە بە بەشەر. لەناو ئەم تەقدیرەی خوا تایبەت بە بەشەر، تەقدیرێکی تری هەیە خوا تایبەت بە یەکە یەکەی ئێمە، کە لە حەدیسەکانی موسلیم تایبەت بە کۆرپەلە ئێمە ئێستا باسیان ئەکەین، کە ئەفەرمێ هەموو ئینسانێک کە خوا خەڵقی ئەکا ئەو فریشتەیە ئەنێرێ فیومر باربع کلمات، ئەمە تەقدیرێکە تایبەتە بە یەکە یەکەی ئێمە. لەمەی ئێمەیا تەقدیرێکی خوا هەیە خوای پەروەردگار ساڵانە ئەیکا کە ئەفەرمێ انا انزلناه فی لیلە مبارکە انا کنا منذرین دوای ئەفەرمێ فیها یفرق کل امر حکیم ساڵانە خوای پەروەردگار بەم تەقدیرە بە تەسەلسولی ئەم تەقدیرە لە تەقدیرە عامەکەوە بۆ تەقدیری بەشەر لە تەقدیری بەشەرەوە بۆ تەقدیری یەکە یەکەی تاکەکان لە تەقدیری گشتی یەکە یەکەی تاکەکانەوە بۆ تەقدیری تەقسیمی ساڵانە بەسەر تاکەکانە. یەعنی خوای پەروەردگار ئەو ساڵە بۆ نموونە بڕیاری چییە لەسەر ئەم مرۆڤە لەو شەوەدا تەمەن ئەگەر دووبارە بێتەوە خوای پەروەردگار لە عیلمی خۆی لەو کیتابەی کە لایەتی خوای پەروەردگار تەقدیری تەتبیقی ئەو کیتابە ئەکا کە ئەم ئینسانە لەم ساڵە تەمەنی کۆتایی پێ دێت. وازحە فکرەکە. لەمەیشا لە تەقدیرە سەنەویەکەیشا تەقدیرێکی ترمان هەیە پێی ئەوتێت تەقدیری یەومی، ڕۆژانە، کە خوای پەروەردگار ئەفەرموێ کل یوم هو فی شأن، ڕۆژانە خوای پەروەردگار تەقدیراتی ئەم مرۆڤە دیاری ئەکا. ئەمە پێی ئەوتێ ئەقسامی تەقدیر لەلای خوای پەروەردگار. بەم شێوازە خوای پەروەردگار تەقدیرەکانی دائەنێت.